ئیپسۆدی سێهەم The Sea Cook I Go to Bristol ئەڵقەی سێهەم چێشتلێنەرەکەی دەریا من ئەچم بۆ شاری بریستۆڵ. بۆ زاناری خۆتان بریستۆڵ شارێکێکەوێتە باشووری ئینگلتەرا. جیمەڵێ It took longer than 3 weeks until we were ready to go to sea. جیمەڵێ زیاتر لە 3 هەفتەی پێچوو تا ئەو کاتە ئێمە ئامادە بووین بۆ گەشتەکە. ئەگەر بیرتان بێ سکوایەر وتی تەنها 3 هەفتەیە خایەنێ، بەڵام جیمەڵێ نا زیاتر لە 3 هەفتەی خایەند. A ship was being prepared by the Squire. کەشتێک لەلایەن سکوایەر ئامادە کرابوو. And Dr. Livesey had been called away to London. دکتۆر لیڤیسیش ڕۆیشتبوو بۆ لەندەن. ئەمە تەنها بۆ زانیاری خۆتان دکتۆرە چێ بۆ لەندەن تاوەکو ئەو ماوەی ئەو سەفەرەکات و خەریکی دۆزنەوەی گەنجینەیە شوێنەکەی چۆڵ نەبێت بۆی ئەچێ بۆ لەندەن تاوەکو دکتۆرێک پەیدا بکات و لە شوێنی خۆی دابنێ. During that time I lived at the hall with old Tom Redruth. لەو ماوەیەدا من لەگەڵ تۆمی بەتەمەن لە مالکی و خاماینەوە. And spent hours looking at the map. ڕۆژانە تەنها کاتژمێرم بەسەرەبەر لە سەرکردنی نەخشەکە. Imagining every small detail and dreaming about what would happen when we finally got to the island. ڕۆژانە پێشبینی خاڵاتی هەموو شتێکم دەکرد بە وردی. وایروها خەونم بەوە ئەبینی ئاخۆ چی ڕۆدات کاتێک دەگەینە دوورگەکە. And so the weeks passed until one fine day a letter arrived. چەند هەفتەیەک تێپەڕی تا ڕۆژێک نامەیەکم بەدەستگەیشت. ئەمەش دەقی نامەکەی سکوایەر بۆ جیم. Dear Jim, the ship has been bought and is ready to go to sea. What a ship! She is easy to sail, weighs 200 tons, and her name is Hispaniola. Jimmy عزیز، کەشتەکەمان کڕیوە، ئامادەیە بۆ گەشتەکە. جا چ کەشتیەکە زۆر ئاسانە لێخوڕینی، کێشەکەی 200 تەنە بێت و هەروەها ناویشی هیسپانیۆلایە. بۆ زانیاری خۆتان هیسپانیۆلا دورگەیەکە کەوێتە باکووری ئەمریکا. My old friend blandly helped me to get here. هاوڕێی کۆنەکەم بلاندلی هاوکاری کردم تا کۆم کەشتە بکڕم. He worked so hard for me and so I must say that everyone else in Bristol, as soon as they heard where we were going to find the treasure, I mean. ئەڵێ هەر بەڕاستی بلاندلی زۆر خۆی ماندوو کرداوەکو هاوکاری کردم، نەک تەنها بلاندلی بەڵکو هەموو ئەوانەی کە لە بریستۆڵ بوون هاوکاریان کردم، هەر ئەوەندەی کە گویان لێبوو ئێمە خەریکی چ کارێکین، ئەوە هەموویان ئامادە بوون هاوکاری بکەن. واتە Finding the crew was a problem at first, and I could only find a few men. دۆزینەوەی تاقمی دەریاوانی سەرتا کێشە بوو بۆم. هەر بۆیە توانیم تەنها چەند پیاوێکی کەم بدۆزمەوە. But then by luck I met an old sailor. He has an inn, so he knows all the sailors in Bristol. دواتر بەبەخت توانیم دەریاوانێکی بەتەمەن بناسم کەوا ئەو لە شاری بریستۆڵ میوەخانەیەکی هەبوو. و هەروەها هەموو دەریاوانەکانی بریستۆڵی ئەناسی. He was ill for a while, but now he wants to work as a ship's cook to get back to sea again. ئەو بۆ ماوەیەک نەخۆش بوو، بەڵام ئەو ئێستا ئەبێت دووبارە بگەڕێتەوە سەرکارکردن، واتە دووبارە بچێتەوە ناو دەریا، بەڵام وەکو چێشتلێنەری دەریا. Long John Silver he's called and he has lost a leg. ئەو ناوی Long John Silver و قاچێکیشی لێ دەستداوە. پاشان سکوایەر بە سیلڤەر ئەڵێ Poor man, هەی پیاوی داما و I told him immediately that he would be our ship's cook. هەر بە خێرایی بە Long John Silverم وتکەوە تۆ بیت بە چێژێنەری دەریای ئێمە. Well, I thought I had just found a cook, but in addition I had found a whole crew. سەرتا پێم وابوو من تەنها چێژێنەری دەریام دۆزیوەتەوە، بەڵام لە ڕاستیدا تەواوی تاقمی دەریاوانیم دۆزیبەوە. He had soon found us a group of the toughest old sailors. Long John Silver هەر بە زووی باشترین و بەهێزترین دەریاوانەکانی بۆ دۆزیمەوە. Long John Silver then got rid of the weakest 2 of the 6 or 7 men I had already employed. دواتر سکوایەر ئەڵێ Long John Silver لەو 6 بۆ 7 پیاوەی کەوا من پێشتر دامەزران دەبوون دۆزی بوومنەوە ئەو دوودانی دەرکردن چونکە پێی وابوون ئەوان لاواسترینن. I am very well, but I won't be happy until we are at sea. من زۆر باشم بەڵام دڵخۆش نابم تا کاتی دەست دەکەین بە گەشتەکەمان. So both you and Redruth must come to Bristol tomorrow. هەر بۆیە تۆ Redruth پێویستەکە سپەی بێن بۆ بریستۆڵ. ئەها جیم بیریشم چوو. I forgot to tell you that Blandly who will send a ship to look for us if we don't come back by the end of August. و هەروە بیرم چوو جیم. بلاندلی هاوڕێ کۆنەکەم ئەگەر هاتوو ئێمە دەستمان کرد بە گەشتەکەمان و تا کۆتایی مانگی هەش نەگەڕاینەوە ئەوە بلاندلی کە شتێک ئەنێرە بە دواماندا. He has found us a captain. He's a little too serious, but in every other way he's an excellent man. و هەروە بلاندلی کاپتنێکی بۆ ئێمە دۆزیوەتەوە. کاپتنەکە هەرچەندە تۆزێک جددیە، بەڵام لە هەموو ڕوویەکی ترەوە زۆر نایابە.
a real treasure گەنجینەیەکی ڕاستەقینە چاوەڕێمانە. خوێندکاری ئازیز ئەمە تەواوی نامەکەی سکوایەر بوو بۆ جیم. ئەم نامەیە لە Old Anchor Inn لە شاری بریستۆڵەوە لە 1/3 نێردراوە، واتە لە مەیخانەی کۆنی لەنگەر لە شاری بریستۆڵ لە 1 ئادار ئەم نامەیە ئەگات بەدەستی جیم ئاگداری بەروارەکە بە. پاشان دوای خوێندنەوەی نامەکە جیم بە Old Tom ئەڵێت Squire has been talking to people. Dr. Livesey will not like that. گوتم تۆم بەپێی نامەکە بێ سکوار لای هەموو کەسێک باسی ئەو مەسەلەی کردووە هەر بۆ دکتۆر لیڤیسی حەز بەو شتە ناکات. But I was very excited to hear the news that she was ready. لە هەمان کاتدا جیمەڵێ زۆر دڵخۆش بووم کاتێک گوێبیستی ئەوە بوومکەوە کە شتێکە ئامادەیە. The next day I said goodbye to my dear mother and the little bay where I had lived since I was born. ڕۆژی دواتر واتە 2/3 جیمەڵە من خواحافیزم لە دایکم و میوانخانەکە و هەروە ئەو کەنداوەش کردکەوە من لە منداڵیەوە تێیدا گەورە بووم. And then Redruth and I left for Bristol in the evening. و جیمەڵێ هەر ئەو ڕۆژە 2/3 بۆ ئێوارەکەی من و تۆم ڕێدروث شوێنەکەمان بەجێهێشت بەرەو بریستۆڵ بەڕێکەوتین. پاشان جیمەڵێ It was early the next morning when we arrived in the city. باینەکەی زوو بوو کاتێک من و تۆم گەیشتین بە شارەکە واتە ئێستا بەرواری 3 and walked down to the docks to meet Tronwini و هەروەها چوین بۆ لای بەندەرەکە تاکو چامان بە سکوایەر بکەوێت. There were ships of all shapes, sizes and nationalities all along the quays. بەندەرەکە کەشتی بە هەموو جۆرە شێوە و قەبارەونەتەوەیەک لێبوو بە درێژایی بەندەرەکە. Sailors were singing at their work, some below and others high up in the rigging. دەریاوانەکان لەسەر کارەکانیان گۆڕایان دەگوت هەندێکیان لە خوارەوەی چارگەکان بوون و هەندێکیشیان لەسەرەوە. Ho ho yo yo yo, ho ho yo yo yo, ho ho yo yo yo, ho ho yo yo yo. Then suddenly in front of a large inn I saw Squire, dressed like a smart sea officer. پاشان لەپڕ لە بەردەم میوانخانەیەکی گەورە سکوایەرمان بینی کەوا ئەو وەکو ئەفسەرێکی دەریایی بلیمت جلوبەرگی پۆشی بوو. سکوایەر گوتی Here you are, and the doctor came last night from London. Bravo, the ship's crew is complete. We sail tomorrow. گوێخا گوتی ئەمە ئێوەن و دکتۆری شەوی ڕابردوو لە لەندەنەوە هات. ئافەرم دەستەی کرێکارانی کەشتەکەش تەواوە کەواتە ئێمە بەیانی بەڕە دەکەوین. بەیانی واتە 4/3 ئاگادار بن. Section 2 at the Spyglass Inn. بەشی دووهەم لە میوانخانەی Spyglass. After breakfast, the Squire asked me to take a note to Long John Silver. دوای نانی بەیانی سکوایەر داوای لێکردم نامەیەک بۆ Long John Silver ببم. He told me to go to the Spyglass. ئەو پێگوتم بڕۆ بۆ Spyglass. Spyglass چی بوو؟ جیمەڵێ an inn at the other end of the docks. ئەڵە میوانخانەیەک بوو ئەکەوتە کۆتایی بەندەرەکە. I went gladly because I was pleased to be able to see the busy port and all the ships again. من بە دڵخۆشیەوە چوم لەبەرەوەی زۆر دڵخۆش بووم بە دووبارە بینینەوەی بەندەرە قەڵەباڵغاکە یاخود مەشغوڵەکە and all the ships again و دووبارە بینەوەی کەشتەکان. کاڵێ بەندەری قەڵەباڵغ واتە پڕ لە دەریاوان و هەرێکی خەڵکی کارێکە و بەندەرێکی مردوو نییە. پاشان چیمەڵێ The inn was full of loud sailors. میوانخانەکە پڕ بوو لە دەریاوانی دەنگ بەرز and I was almost too frightened to go inside. و من زۆر ئەترسام لەوەی بچمە ژوورەوە. As I was waiting at the door, I saw a man. He came out of a side room. کاتێک لەبەر دەرگای میوانخانەکە چاوەڕێمە کرد پیاوێکم بینی بەرەولامە هات. And I thought he must be Long John Silver. پێم وا بوو ئەما بێت Long John Silver بێت. His left leg was cut off near the top. قاچی چەپی لە بەشی سەرەوەڕە بڕدرابەوە. And under his left shoulder he carried a crutch. و هەروەها لە ژێر شانی چەپیدا دارشەقێکی هەڵگرت بوو. He was very tall and strong. ئەو باڵابەرز بوو هەمیش بەهێز دیار بوو. With an intelligent face and he was serving the people at the tables with a smile. و هەروەها دەموچاوێکی زیرەکانەی هەبوو. و هەروەها خزمەتی ئەو کەسانەیە کردکەوە لەسەر مێزەکان دانیشتبوون بە دڵخۆشیەوە. Ha ha, welcome to my inn. Ha ha. From the very first time I had read about Long John Silver in Tronwini's letter. بۆ یەکەمی جار من خوێندنەوەیەکم بۆ کەساتی Long John Silver کرد لە نامەکەی سکوایەرەوە.
I had been frightened that he might be the one-legged sailor that the Captain Bill had told me about. کاتێک نامەکەم خوێندەوە زۆر لەوە ترسام کەوە ئەمە ئەو پیاوە بێکەوە کاپتن بیل باسیە کرد. ئەگەر بیرتان بێ کاپتن بیل زۆر بە جیمی ئەو جیم تکە ئاگدار بە. هەر کاتێک دەریاوانێک یەقاتت بینی ئاگدارم کۆ لێ ترسم. جیمەڵێ پێم وابوو ئەو وەسفەی کەوا سکوار بۆ لۆنگ جۆن سیلڤەری کردووە یار لۆنگ جۆن سیلڤەر ئەو دەریاوانەیە قاچەیە. پاشان جیمەڵێ But one look at this man was enough. I had seen the Captain Black Dog and the Blind Man Pew, and I thought I knew what a pirate was like, very different from his clean and pleasant innkeeper. ئەڵێ بەڵام بەتەنها سەیرکردنێکی ئەم پیاوە بەس بوو بۆ من چونکە من پێشوەختە کاپتنم ناسیوە هەمیش بلاک دۆگ و هەمیش پی و ئەمانە گەیشتیان چەتە بوون بۆی ئەزانم چەتەکان چۆنن بەڵام کاتێ سەیری ئەم پیاوە کەم لۆنگ جۆن سیلڤەر هیچ بە چەتە ناچێت بەڵکو ئەو کەسێکی پاک و خاوێن و هەروە دڵپاک و هەروە کەسێکی ڕۆخۆشی خاون میوانخانەیەکە. I walked closer to him, held out the note and said, Mr. Silver, sir. بەرەو ڕووی چووم و نامەکەم بەرەستەوە وتم ئایا تۆ بەڕە سیلڤەری؟ ئەویش وتی Yes, my boy. بەڵێ کوڕەکەم. And who are you? وتو کیت؟ جیمەڵێ I gave him the note نامەکەیم پێدا و ئەویش بە دەنگێکی بەرزەوتی یارە تووشی سەرسوڕمان بووە سیلڤەر. پاشان سیلڤەر ئەڵێ You are the new cabin boy. I'm very pleased to meet you. تۆ خزمەتکارە نوێیەکەی کەشتی بەڕاستی من زۆر خۆشحاڵم بە ناسینی تۆ. Just then I noticed one of the men sitting on the other side of the room as he suddenly stood up and walked to the door. I recognized him at once. پاشان جیمەڵێ تێبینیم کردکەوە پیاوێک لە لایەکی میوانخانەکە دانیشتووە لەپڕ هەڵسا سەر پێ و ڕۆیشت. من هەستم کرد ئەو پیاوە ئەناسم. بۆی هاوارم کرد وتم هێی بیوەستێنن. It's Black Dog. He's one of the pirates. ئەمە Black Dogە یەکێکە لە چەتەکان. سیلڤەر وتی I don't care who he is. بەلام و گرنگ نییە ئەو شوێیە. But he hasn't paid for his drink. Harry, run and catch him. بەڵام ئەو پارەی خواردنەوەکای نەداوە هەر بۆی هاری ڕاکە و بیگرە. پاشان جیمەڵێ A man near the door jumped up and ran out of the inn after him. پیاوێک لە نزیک دەریاکە هەڵسا سەر پێ و ڕایکردە دەرەوەی میوانخانەکە تاوەکو بلاک دۆگ بگرێت. ئەو پیاوەش ناوی هاریە. پاشان جیم باسی کاردانە و ڕیاکشنی لۆنگ جۆن سیلڤەرەکات. دوای ئەوەی کەەوە هەری ڕاکە بەدەی بلاک دۆگدا لۆنگ جۆن سیلڤەر ئەگەڕێتەوە پسەر لە جیمەکات وڵێت What did you say he was? ئەو گوتت ئەو کەسەکەیە؟ A pirate in my inn. I can't believe it. گوتت ئەمە چەتەیەکە و لە میوانخانەکەی منە؟ بەڕاستی بڕوا ناکەم. ئەڵێ سیلڤەر بە سەرسوڕمانەوە و پرسیارانی کرد. پاشان پیاوێک لە سوچێکی میوانخانەکە دانیشتووە ئەو پیاوەی کەوا لەگەڵ بلاک دۆگ دانیشتووە ئەخواتەوە ناوی مۆرگانە بۆی سیلڤەر بانگیەکات وڵێ Morgan, you were drinking with him. You've never seen him before, have you? You didn't know his name, did you? ئەڵێ مۆرگان تۆ لەگەڵ ئەم پیاوەی کەوا ڕای کرد دانیشتبوو ئەت خواردەوە هەرگیز ئەمەت نەبینی وایە و هەروە ناویشی نازانی وایە؟ مۆرگان وەڵام ناداتەوە. پاشان جیمەڵێ I had become worried when I found Black Dog at the Spyglass Inn. And I watched the cook carefully, but he was too ready and too clever for me. جیمەڵێ دوای بینینەوەی بلاک دۆگ بۆ دووهەم جار لە میوانخانەی سپایگلاس بەڕاستی من نیگەران بووم و هەروە سەیری توێژنەرەکەم بەکرد بەڕاستی ئەو زۆر متمانە بەخۆ بوو و زیرەک دیار بوو. ئاگدار بە خوێندکاری خۆشەویست یەکەم دیداری نێوان جیم و بلاک دۆگ لە میوانخانەی ئادمیرال بێنبەوە بەڵام دووهەم دانە لە سپایگلاس ئینە. پاشان جیم وەسفی زیاتری سیلڤەرەکات و ئەڵێن He laughed and joked with me and said that I was a clever boy. ئەڵێ سیلڤەر لەگەڵ من پێەکەنی و بە قاقای پێکەنینەوە هەمیش سوحبەتی لەگەڵداکردم و پێکوتم کەوە تۆ کوڕێکی زیرەک دیاری. By the time Harry had come back empty-handed and had been shouted at loudly by Silver, I felt sure that Silver was an honest man. ئەڵێ لەو ماوەیەدا هاری گەڕایەوە بەدەستی بەتاڵەوە تا بلاک دۆگی نەگر بوو. هەر کاتێک هاری گەڕایەوە بەدەستی بەتاڵەوە سیلڤەر هاواری کرد بەسەریدا. جمەڵە ئەو هاوارە بەس بوو بۆ من تاوەکو بۆم دەرکەوێتکەوە وایە سیلڤەر پیاوێکی ڕازگۆیە و ئەو کەسە نیەکەوە کاپتن بیل باسیە کرد. Why, Harry, why? Why you didn't catch it? Why, Harry? You are nothing, Harry. پاشان جیمەڵێ A little while later, he took me back to see Tronwini and we walked by the quays together. دوای ماوەیەکی کورت لۆنگ جۆن سیلڤەر منی گەڕاندەوە تاوەکو دووبارە سکوار ببینین و هەروە بەیەکەوە پیاسەمان نەکرد لە لای بەندەرەکە. He was very interesting. ئەو زۆر سەنجڕاکێش بوو. He told me all about the different ships that we passed, their rig, their weight and nationality and where they would sail.
جیمەڵێ لانگ جۆن سیلڤەر بەڕاستی زۆر سەنجڕاکێش بوو هەموو شتێکی پێدەگوتم دەربارەی ئەو گەشتەی جیاوازانێکەوە بە نزیکیان تێپەڕ دەبوون دەربارەی چارگەکانیان و هەروە کێشیان و نەتەوەیان و هەروە بۆ کوێش گەشت دەکەن پاشان جیمەڵێ کاتێک گەیشتینە لای سکوایەر دکتۆر لانگ جۆن سیلڤەر excitedly told the Squire and the doctor the whole story ئەڵە لانگ جۆن سیلڤەر بە جۆش و خڕۆشەوە تەواوی تیرۆکەی بۆ سکوایەر و دکتۆر باس کرد. The two gentlemen said it was a shame that Black Dog had escaped. هەردوو پیاوە بەڕێزەکە کەم بەسی لە سکوایەر و دکتۆرە وتیان بەڕاستی عیبە و شەرمە بۆ Black Dog ڕای کردووە. But we all agreed that nothing could be done. بەڵام هەومان پێمان وابوو بەڵێ هیچمان لەدەست نەئەهات بکەین. As Long John left, the two gentlemen thanked him for his trouble. هەرکە Long John Silver ئێمە بەجێهێشت هەردوو پیاوەکە سوپاسیان کرد. واتە دکتۆر سکوایەر سپاسی Long John Silverەکەن لە بەرامبەر ئەو کێشەیەکەوە ڕووبەڕووی جیم بۆتەوە. Everyone on board by 4 this afternoon, shouted the Squire after her. دوای ئەوەی کەوا سیلڤەر ئاڵوە سکوایەر هاوارەکاتوە لە هەر هەمووتان سەعات 4 عەسر لەسەر کەشتەکە ئامادە بن واتە بەڕێکەوەین بۆ گەشتەکە. What a wonderful man, said the Squire, and then turned to me. Now come with us, Hawkins, and we will see the ship. پاشان سکوایەر ئەڵێ ئای پیاوێکی چەند سانجڕاکێشە مەبەستی لە سیلڤەرە و دواتر سەری منی کردیوتی دەی جیم وەرە لەگەڵم با کەشتەکە ببینین. Section 3 Captain Smollett بەشی سێهەم Captain Smollett جیم بەردەوامەوە ئەڵێت As we climbed aboard the Hispaniola, we were met by the new ship's mate, Mr. Arrow. هەرکە چوونە سەر کەشتێکە هاوڕێکی تازەمان ناسی کە ناوی بەڕێز ئارۆ بوو. بەڕێز ئارۆ a brown old sailor with earrings in his ears. پیاوێکی ڕەش ئەسمەر بوو و هەروەها گوتیەکانی گوارەی تیا بوو. He and the Squire were very friendly. Mr. Arrow و Squire زۆر هاوڕێ دیار بوون. But I soon noticed that things were not the same between the Squire and the captain. بەڵام زوو تێبینیم کردەوە ئەو پەیوەندی لە نێوان سکوایەر و ئاڕۆدا هەیە هەمان پەیوەندی لە نێوان سکوایەر و کاپتن سمۆڵەتدا نییەوەتە بینیان باش نییە. Captain Smollett seemed angry with everything on board. Captain Smollett وا پێچوو لە هەموو شتێکی سەرکەشتەکە تووڕە بێت. And wasted no time in coming to the cabin to tell the Squire. بۆ هیچ کاتی بە پیرۆنەدا و ڕاستەخۆ هات بۆ ژوورە تایبەتەکە لە سەرکەشتەکە و بە سکوایەری گوت. Sir, I don't like this voyage. I don't like the men, and I don't like my officer. That's my short and sweet. من عزب بەم گەشتە ناکەم، حەزیز بە دەریاوانەکان ناکەم، و عەزیز بە ئۆفیسەرەکە مستر ئارۆ ناکەم. ئەمە بە کورتی و بە پوختی. جیمەڵێ لەولاوە سکوایەر بە تەنزەوە گوتی. Perhaps, sir, you don't like the ship too. دەشێت گەورم کەیفت بە کەشتەکەش نێ وایە؟ That I can't say, since I haven't seen her tried. She seems a good ship, but I can't say any more. من ناتوانم ئەمە بڵێم جارێ، چونکە نەمبینیوە لە کاتی لێخوڕینجا. پێچێ کەشتێکی باش بێت، بەڵام هیچی تر ناڵێم. اینجا بەسەرش بێستەرە دکتۆرە، هەر بۆیە دکتۆر قسەکات و ئەڵێت Wait a minute, that isn't at all helpful. تۆزە بوەستن، ئەمە یارمەتی دەرنیوە ئەم مناقەشەیە هاوکاری ئێمە ناکات. I would like to hear an explanation of what the captain has said. ئەمە گوێبیستی ڕوونکردنەوەی بوون دەربارەی ئەو قسانێکەوە کاپتن گوتی. Captain, تۆ گوتت You don't like this voyage. Now why? گوتت حەز بەم گەشتە ناکەیت. باشە پێم بڵێ بۆچی؟ Captain دەڵێت I took this job under what we call sealed orders. پێش هەموو شتێک من ئەم کارە وەرگرتووە لەژێر کارێکی نهێنیدا. That is, I agreed to sail the ship without first knowing where we were going. قبولم کردکەوە ئەم کەشتە لێ بخڕم وەکو کاپتنێک بەبێ ئەوی بزانم بۆ کوێچم. But now I find that all the crew know more than I do. بەڵام ئێستا بۆم دەرکەوتووە دەریاوانەکانی تر زیاتر لە من ئەزان دەربارەی ئەم گەشتە. Next, I hear from my own crew that we are going to find treasure. و هەروەها گوێم لە دەریاوانەکانی خۆم بۆکەوە و توانە ئێمە چین گەنجینە بدۆزینەوە. Treasure is dangerous. گەنجینە ماترسیدارە. And I don't like treasure voyage, especially when they are secret. هەر بۆیە من حەز بە گەشتی گەنجینە ناکەم بە تایبەت ئەگەر بێت و کارەکە نهێنی بێت. واتە لێرەدا بۆمان دەرەکەوێت سمۆڵەت حەز بە گەشتەکە ناکات لەبەرەوەی گەشتێکی ترسناک و مەترسیدارە و لە ژێر ناوی گەشتێکی نهێنیدایە واتە نایاسایی ئەم گەشتە. پاشان دکتۆر لیڤیسی جوابی ئەداتەوە ئەڵێت I understand what you are saying, and I must say it is true enough.
من لەوە تێگەم کەواتۆ ئێڵیت کاپتن گیان و هەروە دانی پیانم کاوە بەڵێ ڕاستیشە. You say you don't like the crew. Are they not good sailors? و هەروە کاپتن تۆ گوتت حەز بە دەریاوانەکان ناکەیت. باشە تۆ پێت وایە ئەوان خراپن؟ باش نین؟ I don't like them, sir, and I wasn't able to choose them myself. من حەز بە ئەوان ناکەم کەیفم پێیان نایە لەبەرەوەی خۆم هەڵم نەبژاردوون. واتە لێر دەبوومان دەرکەوت هۆکاری ئەوەی کەوا بۆچی کاپتن وتی من کەیفم بە دەستەی دەریاوای نایە لەبەرەوەی کەوا خۆم هەڵم نەبژاردوون. متمانە پێیان نییە. دکتۆر بەردەوام ئەبێت و ئەڵێ باشە؟ And you don't like Mr. Arrow و هەروە گوتت کەیفت بە Mr. Arrow نایە. I don't like, sir. I believe he's a good sailor. من کەیفم پێی نایە وایە پێم وایە ئەو دەریاوانێکی باشە but he's too friendly with the crew to be a good officer. بەڵام ئەو زۆر ڕەفیقانە و برادەرانە لە ڕەفتار دەکا لەگەڵ تاقمی کێرەکاران هەر بۆیە ئەو ناتوانێت بێ بە ئەفسەرێکی باش. هەر خۆی وایە کاتێک کەسێک ئەبێ بە سەرپەرشتیار یاخود گەورەی ئەوانەی تر پێویستەکە کەمێک جددی بێت نابێت زۆر ڕەفیقانە و سوعبەتی بێ ئەگەرنا ئەوانەی لەژێر دەستی کارەکەن زۆر گوێی بۆ ناگرن بۆیە کاپتنیش لەبەر ئەوەیە مستە ئاڕۆی بەدڵ نییە. پاشان لیڤیسیڵێ Well, Captain, then tell us what you want. باشە کاپتن ئێستا پێمان بڵێ چیت لە ئێمە ئەوێ چیت بۆ بکەین. There are two things. First, the gunpowder and weapons should be put under the cabin near the stern of the ship, not where they are now. پێش هەموو شتێک دووشتم لێتان ئەوێت. یەکەم پێویستە باروتی تفەنگ و چەکەکان بخرێنە ژێر کابینەکە لە نزیک بەشی دواوەی کەشتەکە نەک لەو شوێنەی ئێستا لەیەتی. Second, the crew you have brought with you should sleep at the back near the cabin as well, and there has been too much talk already. دووەم دەبێت ئەو دەستی کرێکارانەی تۆ لەگەڵ خۆتت هێناون ئەوانیش دەبێت لە کابینەکەدا لە نزیک بەشی دواوەی کەشتەکە بخەون. تەواو هەرەوەندە قسەمان زۆر کرد. And the doctor agreed و هەروە دکتۆریش ڕازی بوو. جیمەڵێ پاشان کاپتن سمۆڵ ناوەست و ئەڵێ It is said that you have a map of an island, that there are crosses on it to show where the treasure is, that the island lies, and then he gave the exact latitude and longitude. دا گوترێت ئێوە نەخشەی گەنجینەیەکتان لایە و چەند هێڵێکی لەسەرەوە ئەو نیشان ئەدرات کە شوێنی گەنجینەکە لەکوێ و دەکەوێتە کوێ و داتریش نەخشەکە بە دروستی هێڵی پانی و درێژی نیشان ئەدات. جیمەڵێ دوای گوێبیست بوونی ئەم قسانە سکوار هاواری لیاستەوتی I never told anyone that. من ئەوم هەرگیز بە کەس نەگوتووە. لە وەڵامدا کاپتن سمۆڵەت گوتی The crew know that. دەریاوانەکان ئەمە ئەزانن. پاشان لیڤیسیڵێت That must have been you or Hawkins. سکوار ئەما بێ یان تۆ وت بێت یاخود جیم ئەم قسەی بڵاو کرد بێتەوە. But it doesn't matter who it was. Well. پاشان کاپتن سمۆڵەت بەردەوام ئەبێت و ئەڵێت I don't know who has this map, but it must be kept secret, even from me and Mr. Arrow. من نازانم کێ ئەم نەخشەی لایە بەڵام پێویستەکە بپارێزرێت بە نهێنی تەنانەت لە من و لە بەڕێز ئارۆویش. پاشان جیمەڵێ دکتۆر زۆر زیرەک بوو هەر بۆی زوو لە قسەکانی کاپتن تێگەیشت و گوتی I see, Captain. You want us to keep this matter secret and to make a garrison of the stern part of the ship with my friend's own people and provided with all the arms and powder on board. You fear a mutiny. من تێدەکەم کاپتن تۆ چیت ئەوێت. تۆ ئەتەوێت ئەو بابەتە وەکو نهێنێک بپارێزین و هەروە هێزێک دروستکەین ئەو هێزە لە هاوڕێیانی خۆم و هەموو چەک و باروتێک ئامادە بکەین لەسەر کەشتەکە. تۆ لە یاخیبوون دەترسی کاپتن وایە؟ کاپتن سمۆڵەت لە وەڵامی دکتۆردا گوتی I didn't say that. من ئەوم نەگوتووە دکتۆر. I believe Mr. Arrow is an honest man. پێم وایە Mr. Arrow پیاوێکی ڕازگۆیە. And some of the others too. و هەروە هەندێک لە دەریاوانەکان تێش ڕازگۆ دیارن. But it is my job to make sure that the ship and every man on it is safe. بەڵام ئەمە ئەرکی سەرشانی منە تاوەکو لەوە دڵنیا ببمەوە کەشتەکە و هەموو پیاوانی سەر کەشتەکە سەلامەتن. All I'm asking you to do is to take every care or let me leave the ship. And that's all. هەموو ئەوەی کە داوەتان لێکم ئەوەی کەوە تکە ئەکەم گرنگی بۆ باوەتە بدەن یان ئەوەتە لێم گەڕن بام ئەو کەشتە بەجێ بهێڵم و واز لە کارەکەم بهێنم. ئەمە هەموویەتی. جیمەڵێ دوای قسەکانی کاپتن سمۆڵەت The doctor and the Squire agreed to Captain Smollett's suggestion and then the captain left the cabin. دوای قسەکانی کاپتن سمۆڵەت
دکتۆر سکوار بە قسەکان و بیرۆکەکانی کاپتن سمۆڵەت ڕازی بوون و پێشنیارەکان قبول کرد و دواتریش کاپتن سمۆڵەت کابینەکەی بەجێهێشت. پاشان دکتۆر لێویسی سێرێکی سکوارە کات و پێڵێت Trelawney, I'm surprised, but you have managed to get 2 honest men on board with you. That man and Long John Silver. پێڵێ ترۆنونی بەڕاستی من سەرسامم بە تۆ 2 پیاوە تێناوتە سەرم کەشتیە من سەرسامی ئەم 2 پیاوەشم. یەکێ لەمانە کاپتن سمۆڵەتە ئەوتریشیان لۆنگ جۆنگ سلڤەرە.